ئێستا هەندێ مەلای جاهل لەو مەلا عیار 24 تەکفیریانە بەداخەوە کە زۆر بن ڕۆژ بە ڕۆژ زۆر دەبن بۆ چکە جەهالەتە. جەهالەت پێویستی بە ماندووبوون و علم نییە، پێویستی بە حەماسەتێک و حەماقەتێکە. دەڵێت هەندێک کەس دەچن بۆ لای سەرکردەکان، ئەمە لە دین دەرچوونە، ئەمە لە دین دەرچوونە. جاهلی نەفام موسا چوو بۆ لای فرعون، ئایا لە دین دەرچوونە؟ پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسەلام لەگەڵ یەکەی سەرکردەکانی قوڕەیش دانیشت و قسەی لەگەڵ کردن، لە دین دەرچوونە. ئەی دەعوە چییە؟ دەعوە بەس بۆ ژنەکەت بکەی، نابێ بچیتە لای کەسێکیش کە دوور بێ لە دینی خوا تۆ کەلیمەیەکی خێری لەگەڵ بڵێی. ئەنجا پێدادێ ئال فرعونەکانی سعودیە، یعنی سعودیە کافرن هەمووی. ئەم فکرە بۆگەنە کە بەس جەهالەتە، هیچی تر نییە، بڵاو دەبێتەوە ڕۆژ بە دوای ڕۆژ. کەسانێکە بەداخەوە گەنجی داما و مسلمانی ساویلکە بە ئازا و مەردیان دەزانن، نازان ئەمانە سەرەتانن. سوێن بە خوای پەروەردگار دەڵێم لەسەر ئەم مینبەرە زۆرێکیان دەستن بەکاردێن بۆ ڕاوکردنی گەنج. چاک لە بریتانیا، لە ئەمریکا، لە کوردستانی خۆمان چاک ناسراون و دەسەڵاتیش چاک دەیان ناسێ کە ئەمانەکەن، بەس ڕاویان پێ دەکەن، گەنجی داماویان پێ ڕاو دەکەن. ئەگی نازانە ئەمانە چ بابەتێک. ئەی بۆچی بە ئاشکرا جوملە و تەفسیل خەڵک بە کافر دادەنێن، بە ئیسراحەتیش قسەی خۆیان دەکەن و خەڵکیش معجەبە پێیان. ئەمە خزمەت بە ئیسلام ناکە براکە. پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسەلام عەمری کوڕی عەبسە هاتە لای، نهات پێی بڵێ ئەمانە تاغوت و کافرن، دەی دەبێ بچیت و سینجیان بگریت و یەخەیان بگریت و بڕۆ دەرەوە ئێستا بزانم مەردیت. فێری ئیسلامەتی کرد، فێری ئەوەی کرد کە چی بکات، چۆن لەگەڵ خەڵک قسەی باش بێت، چۆن سەبری هەبێ، چۆن لێبوردەیی هەبێ، خوا بەتەنها بپەرستێ. ئەنجا فەرمووی بڕۆ ناو قەومەکەی خۆت جارێ پەلە مەکە. کەچی هەندێک کەس بەداخەوە غەیری گومڕاکردنی گەنجی دەماو هیچ تر نازانێ. بۆتە پێوەەر لایەن چی جنێوی زیاتر بدا، خەڵکی زیاتر کافر کاوە دەزانەوە مامۆستایەکی باش، کە حاشا وەکەلا نەفام و جاهلن بەخوا مامۆستای ئاینی نین.